بەناوی خوای بەخشندەی میهرەبان سڵاتان لەبێت خوێندکارانی عزیز. لەوانەیە ئەم جارەماندا باس لە جۆری دووەمی ڕستەی مەرجی دەکەین. The Second Conditional. دیارە پێشتر باسی جۆری یەکەمی ڕستەی مەرجیمان کردووە، بۆیە لەم ڤیدیۆدا زیاتر تشی دەخەینە سەر جۆری دووەمی ڕستەی مەرجی. سەرەتا پێویستە بزانین ڕستەی مەرجی دووەم کەی و لە چ بارودۆخێکدا بەکاردێت. The second conditional describes an imaginary, impossible or unlikely situation in the present or future. ڕستەی مەرجی دووەم بەکاردێ بۆ باسکردنی بارودۆخێکی خەیاڵی ڕێتێنەچوو لە ئێستا و لە داهاتووە. هەرچەند ئەو دەمانەی لەم جۆرە ڕستە مەرجەدا بەکاردێن دەمی ڕابردوون، بەڵام لە ڕاستیە لە ڕووی ماناوە پەیوەندیان بە ئێستا و داهاتووە هەیە نەک بە ڕابردووە. For example, if I knew the truth, I would tell you. ئەگەر ڕاستێکم زانی بە پێم دەوتی. مەبەست لەوەیە کە لە ئێستادا ڕاستێکە نازانم، بۆیە شتێکی مەحاڵەکە بتوانم پێت بڵێم. In reality, I don't know the truth, but I use the second conditional to imagine knowing the truth. لە ڕاستیە ڕاستێکە نازانم، بەڵام ڕستەی مەرجی دووەم بەکاردێنم بۆ زانینی ڕاستیەکە بە خەیاڵ. Therefore, the situation is hypothetical. It's not real. بۆیە بارودۆخەکە بارودۆخێکی خەیاڵیە، واتە شتێکی ڕاستەقینە نییە. ئەمە بەکارهێنانی ڕستەی مەرجی دووەم. با بزانین ڕستەی مەرجی دووەم چۆن فۆرم دەکەین. بۆ دروستکردنی ئەم جۆرەی ڕستەی مەرجی بەشی if clause ئەو بەشەی کە ئامرازی ifی تایە پێویستە لە دەمی past simple بێ، و بەشی main clause پێویستە لە دەمی داهاتوو لە ڕابردوودا بێ، واتە future in the past. ئەی دەمی past simple چۆن فۆرم دەکەین؟ دەمی past simple بەم جۆرە فۆرم دەکەین: subject plus past verb. پێویستمان بە بکارێک دەبێەوە بەدوایە کردارێکی ڕابردوو دێ. کردارە ڕابردووەکەش دەکرێت regular بێ و هەروە دەکرێت irregular بێ. دەکرێت کردارێکی ئاسایی بێ، دەکرێت کردارێکی نائاسایی بێ. کردارە regularەکان، کردارە ئاسایەکان ئەو کردارانن کە ed وەردەگرن، وەکو played، worked، studied. و کردارە irregularەکان ئەو کردارانن کە ed وەرناگرن بەڵکو شازن، پێویستە لەبەر بکرێن. نمونەی کردارە irregularەکان وەکو went، broke، knew، etc. ئەی چۆن دەمی past simple دەکەین بە نەرێ، فۆرمی نەرەی past simple؟ دەمی past simple بەم جۆرە دەکەین بە نەرێ. سەرەتا بکەری ڕستەکە وەک خۆی دەنووسینەوە، پاشان فرمانی یاریدەری ددن زیاد دەکەین لەگەڵ هەموو کەسەکان، و بەدوای فرمانی یاریدەدەری ددندا فرمانی سەرەکی ڕستەکە دەنووسینەوە کە پێویستە لە فۆرمی چاوک بێت، base or infinitive without to. پێویستە چاوەگی بێت و بێت، فرمانێکی سادە بێت. و هەر لە دەمی past simpleدا جۆرە کردارێکی ترمان هەیە، ئەویش کرداری بیە کە وەز و وێردەگرێتەوە لە دەمی ڕابردووی سادەدا. بەکارهێنانی کرداری بی لەگەڵ ڕستەی مەرجی دووەمدا جیاوازە، ئەمەش پەیوەندی بە مود یاخود بڵێین پەیوەندی بە ڕێژەی کردارەوە هەیە. لە زمانی ئینگلیزیدا کردار سێ ڕێژەی هەیە: indicative، subjunctive and imperative. Indicative mood states a fact. Indicative mood باس لە ڕاستیەک دەکات، باس لە واقعێک دەکات. بۆیە لێرەدا بەکارهێنانی کرداری بی پێوەستە بە کەسەکانەوە. بۆ نمونە لەگەڵ کەسی یەکەمی تاک و کەسی سێمی تاک وەز بەکاردێنین، و لەگەڵ کەسی یەکەمی کۆ و دووەمی تاک و کۆ و کەسی سێمی کۆ وێر بەکاردێنین. For example, دەڵێن I was، he was، she was، it was، you were، they were، we were. ئەمانە باس لە فاکتێک دەکەن، باس لە حەقیقەتێک دەکەن. بۆ نمونە دەتوانین بڵێین I was happy. This is a fact. ئەمە فاکتێکە، ئەمە ڕاستیەکە. یاخود بڵێین He was interested in reading books. They were outside. You were very anxious. ئەمانە هەمویان باز لە فاکت دەکەن، باز لە حەقیقەت دەکەن، باز لە شتێکی ریل دەکەن، شتێکی ڕاستەقینە. و جۆری دووەمی مود بریتە لە subjunctive mood. A subjunctive mood shows a wish or a doubt. ئەم جۆرە ڕێژەیە باز لە خۆزگە و گومان دەکات، واتە باز لە فاکتێک ناکات، بەڵکو باز لە شتێکی ناواقیع و خەیاڵی دەکات.
ئەمەش زیاتر لەگەڵ ڕستەی مەرجی دووەمدا بەکاردێ. لەگەڵ ئەم جۆرە ڕێژەی کردارەدا لەگەڵ هەموو کەسەکان دەتوانین وێر بەکاربێنین. بۆ نمونە دەتوانین بڵێین I were, he were, she were, it were, you were, they were, we were. خوێندکارانی عزیز ئاگادار بن ئەمە تەنها لەگەڵ ڕستەی مەرجیە بەم جۆرە بەکاریان دێنین. ئەگەرنا لە حاڵەتی یاساییدا واتە کاتێ باز لە واقعیەک دەکەین ناتوانین لەگەڵ I و he و she و ئتا وێر بەکاربێنین بەڵکو was بەکاردێنین. و یاساکەشی بەم جۆرە دەبێ subject plus was over plus complement. پێویستمان بە بکارێک دەبێ بە دوایە was یان were. طبعا وتم لەگەڵ ڕستەی مەرجی دووەمە هەمیشە هەوڵدە وێر بەکاربێنە و بە دوای وەز و وێرە complement واتە تەواوکەر. ئەویش یان ناوە یا ئاوەڵناوە یا جێناوە. بە کورتەکەی جگە لە verb ing هەرچیەک بە دوای وەز و وێر دابێ ئەوە دەلالەت لە past simple دەکات. بەڵام verb ing دەمی ڕستەکە دەگۆڕێت لە past simpleەوە بۆ past continuous لە ڕابردووی سادەوە بۆ ڕابردووی بەردەوام. کەواتە بە دوای وەز و وێرە هەرچیەک هاتبوو ئەمە دەلالەت لە past simple دەکات جگە لە verb ing. اینجا دەچینە لای main clause ڕستەی سەرەکی یاخۆ بڵێین شاڕستە. لە بەشی main clauseدا بە شێوەیەکی ئاسایی would plus base بەکاردێنین. بەڵام ئەگەر دەرەنجامەکە ڕوون نەبوو دەتوانین could or mightیش بەکاربێنین. بەم جۆرە دەڵێین subject plus might would could plus base. بە دوای مۆدڵەکاندا هەمیشە base دێت واتە چاوەگی بێت و فەرمانێکی سادە. و بۆ نەفیکردنی ڕستەی سەرەکی نیشانەی نەرێ دەچێتە سەر مۆدڵ ڤێربەکان بەم جۆرە might becomes might not, would becomes would not, could becomes could not. و کردداری ڕستەکەش هەروەک خۆی دەنووسینەوە. پێویستە لە فۆرمی چاوک بێت. ئێستا زانیمان چۆن ڕستەی مەرجی دووەم فۆرم دەکەین. با بەیەکەوە بچینە لای چەند نمونەیەک. Number 1. If we used this water, the desert would produce cotton. ئەگەر ئەم ئاوامان بەکارهێنا بە بیابانەکە لۆکەی بەرهەم دەهێنا. بەشی یەکەم past simpleە we used و بەشی دووەم پێکاتووە لە would plus base. The desert would produce cotton. نمونەی دووەمیان کە هەمان شتە بەڵام لێرەدا as long as بەکارهێناوە کە هەمان مانای if دەدا. واتە لەگەڵ ڕستەی مەرجی دووەمدا دەتوانین as long as هیچ بەکاربێنین. As long as we used this water, the desert would produce cotton. نمونەی سێم if we had enough money, we could build a dam. ئەگەر پارەی پێویستمان هەبا ئەمان توانی بەنداوێک دروست بکەین. لە ڕاستیە لە ئێستایا پارەی پێویستمان نییە بۆیە کارێکی مەحاڵە کە بتوانین بەنداوێک دروست بکەین. نمونەی چوارەم if I knew her telephone number, I would call her. ئەگەر ژمارە تەلەفۆنەکەیم زانی بات تەلەفۆنم بۆ دەکرد پەیوەندیم پێوە دەکرد. In reality, I don't know her telephone number, so it's impossible to call her. لە ڕاستیە ژمارە تەلەفۆنەکەی نازانم بۆیە شتێکی مەحاڵە کە بتوانم پەیوەندی پێوە بکەم. نمونەی پێنجەم if I were you, I would look for another job. ئەگەر من تۆ بام یا لە جیاتی تۆ بام بە دوای کارێکی تردا دەگەڕام. لەم ڕستەیەدا وەک دەبینین لەگەڵ جێناوی ئایدا کردداری وێ بەکارهاتووە. بۆچی؟ چکەمە باز لە شتێکی خەیاڵی دەکات. لەبەرەوەی من هەرگیز نابم بە تۆ بۆیە لێرەدا subjunctive mood بەکارهاتووە کە باز لە خۆزگە و خەیاڵ دەکات. نمونەی شەشەم و کۆتایی if she were a boy, she would travel abroad. ئەگەر ئەو چە کوڕ وایە گەشتی دەکرد بۆ دەرەوەی وڵات. ئەمەش باز لە خۆزگە و خەیاڵ دەکات چونکە ئەو کچە هەرگیز نابێ بە کوڕ. اینجا دەچینە لای فۆرمی پرسیاری. لەگەڵ هەموو جۆرەکانی ڕستەی مەرجیدا دەتوانین بە دوو شێواز ڕستەی پرسیاری دروست بکەین. شێوازی یەکەمیان what would happen to plus if clause. What would happen بە دوایدا زۆر جار to دێت بۆ نمونە دەتوانین بڵێین what would happen to the house, what would happen to the car, what would happen to the river, etc. و بە دواشە if clause واتە ئەو بەشەی کە ifی تایە کە past simple وەکو خۆی دەینووسینەوە.
و لە ڕستەی پرسیاریە دەکرێت if clause-ەکە بێتە سەرەتا main clause-ئەکە بچێتە دوای if clause واتە بکەوێتە ناوەڕاست. شێوازی دووەمیان WH question word وشەیەکی پرسی WH کە زۆربەی کات what بەکاردێ بەڵام دەتوانین وشە پرسەکانی تریش بەکاربهێنین و بە دوای وشەی پرسی WH دا would, might or could یەکێک لەمانە بەکاردێنین. من تەنها wouldم نووسیوە لە یاساکەدا بەڵام دەتوانین might و couldیش بەکاربێنین و بە دوای would, might, could بە دوای ئەمانەدا بکەری ڕستەکە دەنووسینەوە لەبەرەوەی ئەمە فۆرمی پرسیاریە. ئەگەر فۆرمی هەواڵی وایە بیسمان دەنووسی ڕاستەوخۆ بەڵام لێرە لەبەرەوەی فۆرمەکە پرسیاریە subject دەنووسین. پاشان کردارەکە دەنووسینەوە کە پێویستە لە فۆرمی چاوک بێت infinitive without to یاخۆ بڵین base. ئەمە بەشی main clause و بەشی if clause واتە ئەو بەشەی کە ifی تایە وەک خۆی دەنووسرێتەوە و لە کۆتاییشدا نیشانەی پرس دادەنین و ئاگادار بن لە فۆرمی پرسیاریدا دەتوانین شێوازی yes no questionیش بەکاربێنین. یاساکەوە خۆی دەبێت تەنها وشەی پرسی WH لا دەدەین. با بێکەوە تیشک بخەینە سەر چەند نمونەیەک لە فۆرمی پرسیاری. نمونەی یەکەم What would happen if you accepted the job? چی دەبوو یاخود چی ڕووی دەدا ئەگەر ئیشەکەت قبول کرد بە. نمونەی دووەم Where would you live if you were a millionaire? لەکوێ دەژیای ئەگەر ملیۆنێر بای. The third example What would happen to the Aral if he emptied the rivers? چی بەسەر دەریای ئاراڵ دەهات ئەگەر ڕووبارەکانمان بەتاڵ کردبان. نمونەیەکی تر بۆ شێوازی yes no question. بۆ نمونە Would you buy a new car if you were rich? ئایا ئەگەر دەوڵەمەند بای سیارەیەکی نوێت دەکڕی؟ لە وەڵامدا دەڵێین Yes, I would or No, I wouldn't. Full forms and contracted forms. فۆرمی تەواو و فۆرمی کورتکراوە. ئەمە گرنگە بۆ تاقیکردنەوە چونکە زۆر جا لە پرسیارەکەدا فۆرمی کورتکراوەمان دەداتێ کەمەش دەکرێ would بێ و دەکرێ had بێ. چۆن لە ڕستەدا بیان ناسینەوە؟ هەر کاتێ بە دوای ئەم کورتکراوەیەدا base واتە چاوک هات ئەوە بەدڵنیاییەوە وودە و هەر کاتێ بە دوای ئەم کورتکراوەیەدا شێوەی سێمی کردار هات یاخود بڵێن وشەی better ئەوە هادە. ئەمەش کورتکراوەکان I would becomes I'd, you would, you'd, he would, he'd, she would, she'd, it would, it'd, we would, we'd, they would, they'd. ئێستاش دەچینە لای شیکارکردنی نمونە وزاریەکان و چەند نمونەیەکی تر. Multiple choice questions. Question number 1. What if things went badly? لەم ڕستەیەدا بەشی if clause past simple و ڕستەکەش پرسیاریە بۆیە بەشی main clause پێویستە بەم جۆرە بێ what و بەدوایە would اینجا subject و بەدواشیە base. A. What would you do if things went badly? B. What you would do if things went badly? C. What would you have done? D. What will you do? وەڵامی ڕاست بریتێ هەبژاردەی A. لەبەرەوەی ئەمە فۆرمێکی پرسیاری هەیە دەڵێن What would you do if things went badly? چیت دەکرد ئەگەر شتەکان یاخۆ بڵێن ئەگەر بارودۆخەکان بە ئاقارێکی خراپدا ڕۆشتبان یاخۆ بڵێن بەرەو خراپی ڕۆشتبان. Question number 2. You able to play the guitar as long as you and practice more. A. You'll be able to play the guitar as long as you try and practice more. هەڵبژاردەی A هەڵەیە چکە لە بەشی as long as clause دا compound predicate مان هەیە. compound predicate ئەوەیە کە پێکدێت لە دوو کرداریان زیاتر ئەو کردارانش پێویستە هەردووکیان یا ڕابردوو بن یا هەردووکیان ڕانەبردوو بن. لێرە کرداری دووەممان ڕابردووە practiced بۆیە پێویستە کرداری یەکەمیش ڕابردوو بێ بۆیە ئەم هەڵبژاردەیە هەڵەیە. لێرەدا ئەگەر کرداری practice لا ببین ئەوە هەڵبژاردەی A ڕاست دەبێت. B. You'd be able to play the guitar as long as you tried and practiced more. ئەمە وەڵامە ڕاستەکەیە هەڵبژاردەی B. بەشی main clause subject plus would plus
base هاتووە و بەشی as long as clause past simple هەردوو کردارەکان لە فۆرمی ڕابردوودان tried and practiced. Question number 3. As long as people used hydroponics in space, they fresh food. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی D. وتمانم کورتکراوەیە یان کورتکراوەی وودە یاخود هادە. لێرە بەدوای ئەم کورتکراوەیە لە هەڵبژاردەی D base هاتووە کەواتە کورتکراوەی وودە. دەڵێن as long as people used hydroponics in space, they'd have fresh food. Question number 4. If she studied more, she the exam. A. Passed. B. Would pass. C. Would have passed. D. Will pass. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی B. If she studied more, بەشی یەکەم past simple she would pass the exam. و بەشی main clause would plus base. Question number 5. If we to stay here, we a house. A. Decided will buy. ئەمەیان بەشی یەکەمی بەشی if clause past simple بەشەکەی تر future simple کەواتە ئەمە هەڵەیە. B. If we decided to stay here, we would buy a house. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی B. Question number 6. If I a perfect English, I a good job. A. Spoke, would have. B. Speak, would have. C. Spoken, have. D. None of them. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی A. If I spoke a perfect English, I would have a good job. ئەگەر ئینگلیزیەکی باش و تەواو و بێکەم و کوڕی قسەم کردبا I would have a good job. ئیشێکی باشم دەست دەکەوت. ئیشێکی باشم دەبوو. But in reality, I don't speak a perfect English, so it's impossible to get a good job or to have a good job. فۆرمێکی تری پرسیار do as required. هەرچەندە لە تاقیکردنەوەی وزاری پرسیارەکان multiple choice question واتە شێوازی هەڵبژاردن بەڵام پێویستم زانی باز لە شێوازەکانی نووسین لە بابەتی Second Conditional لا بکەم لەبەرەوەی لە قوتابخانە تاقیکردنەوەکان 50/50 بۆ دەکرێت پرسیاری لەم جۆرەتان بۆ بێتەوە. Question number 1. We started soon. It was really the answer. Use if. دوو ڕستەی past simple مەیە داوام لێکراکە ئەم ڕستانە بە if بەیەکەوە بەستینەوە. طبعا ئەمرازی if دەتوانین لە سەرەتا دای بنین و دەتوانین لە ناوەڕاست دای بنین. گرنگەوە بە دوای دادەمێکی past simple بێ و لە ڕووی ماناشۆ گونجاو بێ. ئیفەکە دێنینە سەرەتا بەم جۆرە دەڵێن if we started soon واتە ڕستەی یەکەم دەنووسینەوە ئەمە past simple ڕستەی دووەم پێویستە بەپێی ئەم یاسایە بێ subject plus would could might plus base. دەڵێن it really لە ڕستەی مەرجی دووەمدا وتمان دەتوانین would بەکاربێنین یاخود could یان might ئێمە لێرە would بەکاردێنین. It really would و بەدوای ودا ناتوانین was بەکاربێنین و فەرمانی ڕستەی دووەمیشمان وەزە کەواتە وەز دەگەڕێنینەوە بۆ چاوگەکەی لە چیەوە هاتووە لە بیەوە هاتووە. دەڵێن it really would be the answer. Question number 2. If humans live in space, they'll grow their crops this way. ئەمە جۆرە پرسیارێکی ترە ڕستەیەکی مەرجی یەکەمم هەیە. First Conditional. Change it into the Second Conditional Statement. داوام لێکراکە ئەم ڕستەیە بگۆڕم بۆ شێوازی ڕستەی مەرجی دووەم. بۆیە بەشی یەکەم کە present simple دەیکەم بە past simple بەشی دووەمیان واتە main clause کە future simple دەیکەین بە future in the past واتە وڵەکە دەکەین بە would بەم جۆرە دەڵێن if humans lived in space they would grow their crops this way. شێوازێکی تری پرسیار لە فۆرمی نووسیندا put the words between brackets in the correct form. وشەکانی نێوکەوانەکان بە شێوازێکی ڕاست و دروست بنووسە. Question number 1. If the groundwater stopped getting saltier, we'd be able to continue farming here. لێرە فەرمانی stop داوام لێکراکە ئەم فەرمانە ڕاست بکەمەوە بۆی بگونجێ لەگەڵ ئەم ڕستەیەدا
بەشی دووەم کە main clause we'd be able to واتە we would be able to کاتە بەشی یەکەمی پێویستە چی بێت؟ بەشی if clause پێویستە past simple بێت. کردداری stop دەکەین بە stopped. If the groundwater stopped getting saltier, we'd be able to continue farming here. Question number 2. If you had the chance to join the first community on Mars, how you'll feel about starting a new life on another planet? ئەگەر چانسی ئەوەت هەبا پەیوەندی بە یەکەمین کۆمەڵگۆ بکەی لەسەر هەسارەی مارس how یعنی هەستت چۆن دەبوو سەبارەت بە دەستکردن بە ژیانێکی تازە لەسەر هەسارەیەکی تر. بەشی if clause past simple کەواتە بەشەکەی تریان پێویستە future in the past بێت داهاتوو لە ڕابردوودا. و ڕستەکەمان پرسیاریە وشەی پرسی WH بەکاراتوە how هەرچەندە how بە WH دەستی پێ نەکردووە بەڵام ئەمەش حسابی WH question wordەکانی بۆ دەکرێت لەبەرەوەی ناتوانانی ئەم جۆرە پرسیارانە بە yes و no وەڵام بدەینەوە. بەدوای هاودا پێویستە فرمانی یاریدەدەر بێ لێرە فرمانی یاریدەدەرمان مۆدڵ ڤێربە how وڵەکە دەکەین بە would لەبەرەوەی ئەمە مەرجی دووەمە how would پاشان بەدوایە subject how would you اینجا کردداری ڕستەکە پێویستە لە فۆرمی چاوک بێ لە فۆرمی base feel بۆ خۆی لە فۆرمی base داوە خۆی دەنووسینەوە دەڵێن If you had the chance to join the first community on Mars, how would you feel about starting a new life on another planet? تا ڤیدیۆیەکی تر بەخوای گەورەتان دەسپێرم. هەر شاد بن.